باس لە توڕە بوون ئەکەین بە گشتی. پێم بڵێ تۆ کەسێکی توڕەی کەسایەتی تۆ چۆنە؟ من بە تۆ ئەڵێم. نا با من لە تۆ بپرسم. کەسێکی توڕەی هەست ئەکەیت بە زۆر شت زوو هەڵەچی توڕە ئەبی؟ ئەو بابەتانەی کە پەیوەستە بە تایبەتمەندی کەسێکەوە دایم بەرامبەرەکە و زیاتر ئەتوانێ خوێندنەوەی بۆ بکا. بۆ ئەوەی کە من بینیومە تۆ کەسێکی توڕە نی زۆر باش. من توڕە نیم. زۆر باشە بەڵام ڕەنگە زۆر کەس هەبێ زۆر توڕە بێت بۆ نمونە زۆر کات نازانێت چۆن و بە چ شێوازێک کۆنترۆڵی ئەو توڕەییەی خۆی بکات، زاڵ بێ بەسەر توڕەبوونەکەی خۆیا. بۆیە ئەمڕۆ لەم تەوەرەیا باس لە شێوازی زاڵبوون و کۆنترۆڵکردنی خۆمان ئەکەین بەسەر توڕەبوونەکانمانا، ئەگەر شتێک وای لێ کردبێتی کە تۆ توڕەکە، چۆن بتوانین لەو کاتەیا توڕەبوونەکەی خۆت کۆنترۆڵ کەی، کاریگەریەکی لەو شێوازە نەکەیتە یاخود کاریگەریەکی نەرێنی نەکەیتە سەر کەسی بەرامبەرت، دڵی ئەو کەسانەشت لێ بێشێ. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز ئیدریس نامیق کە بەڕێزیان توێژەری دەروونین ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. کاک ئیدریس سڵاو لێ بێ و بەیانی باش بێ. سڵاو لە ئێوە بەیانی ئێوە بینەران باش سوپاس. بەیانی باش. سەرچاوان. بەر لەوەی کە قسە لەسەر کۆنترۆڵ بوونی توڕەبوونەکانمان بکەین سەرەتا با پێناسەیەک بۆ توڕەبوون بکەین. توڕەبوون لە ڕووی دەروونیەوە چۆن پێناسەی بۆ بکرێ؟ لە ڕووی دەروونیەوە حاڵەتێکی هەڵچوونی بە پێی پێویست ئاساییە لە هەر مرۆڤێکدا هەبێ هەر وەکوو حاڵەتە هەڵچوونەکانی تر. بەڵام ئەگەر لە ڕێژەی پێویست دەرچوو ئەبێتە نائاسایی و پێویستیشە لە هەموو مرۆڤ و لە هەموو بوونەوەرێکیشدا هەبێ حاڵەتی پێویست تایبەت مرۆڤ تاوەکو ژیانی بەردەوام بێ بتوانێ هیواکانی بەدی بێنێت و نەپوکێنرێتەوە. زۆر باشە کە ئێمە باسی توڕەبوون ئەکەین یاخو باسی هەڵچوونەکان ئەکەین ئەو هەڵچوونانەی کە ڕۆژانە ئێمە وەکو تاکەکان هەمانە لە هەر بابەتێکا بێ دەربڕینێکە تاوەکو بتوانین جارێکی تر ئارامی بە خۆمان ببەخشینەوە. ئەم هەڵچوونانە چ کاتێک ئەبێتە هەڵچوونێکی ناتەندروست؟ چ کاتێک ئەبێتە ئەوەی کە هەم زیانی بۆ خۆم ئەبێ و هەم زیانی بۆ بەرامبەرەکەشم ئەبێت؟ کاتێک هەڵچوون ڕووەدا ئەبێ پەرچەکردارێک هەبێ کەسەکە بوروژێنێ. هەڵچوون واتایەکی زۆر فراوانی هەیە و زۆر بابەت و لایەنیش ئەگرێتەوە، بەڵام ئێمە گەر بێینە باس بابەتی توڕەبوون، کاتێک کەسێک توڕە ئەبێ هەست ئەکا مافی پێشێل کراوە یان سوکایەتی پێ کرێ یان لەو حاڵ لە ویژدانی ئەودا پێی وایە بە کەم سەیر ئەکرێ، ئەم حاڵەتی هەڵچوونییە ئەگەر پەرچەکردارێکی ڕەد فعلێکی بەرامبەری نەشیاو ئەنجام نەدات کەسەکە و لە توانای کۆنتڕۆڵکردنی خۆیدا مابێتەوە یاخود دید و بیری باشەی هەبێ بۆ ئەو کردارەی کە کرا ئەو پەرچەکردارەی کراوە بەرامبەری پێی وابێ لایەنی بەرامبەر کە ئەمەی کردووە پێویستی بووە یان بزانە حاڵەتێکی هەیە پەلەیە ئەم حاڵەتە یانی لای ئەم کەسەی کە بەرامبەری ئەکرێت لەو سنوورە بمێنێتەوە کە بیری باشەی بەرامبەر هەبێ هەتا ئێرە ئاساییە بەڵام ئەگەر پێی وابوو ئەمە کاتێ هێرش ئەکاتە سەر ئەم پەرچەکردارێکی هەیە بۆ سەر ئەم سوکایەتی بەمەکا گاڵتە بەمەکا لە مافی ئەمی کەم کردووەتەوە بێگومان ڕەنگە ئەمیش دواجار وا بیر بکاتەوە کە کۆنتڕۆڵی خۆی لە دەست بدا ئەمە بێتە حاڵەتێکی نائاسایی. زۆر باشە کەواتە گرنگە ئێمە لەو کاتانەیە کە توڕابین بتوانین کۆنتڕۆڵی توڕەبوونەکەی خۆمان بکەین. ئەم پرسیارەمان لە هاوڵاتیان کردووە بزانین لە کاتی توڕەبوونا چۆن ئەتوانن کۆنترۆڵی توڕەبوونەکەی خۆیان بکەن، چۆن بتوانن زاڵ بن بەسەر توڕەبوونەکەیانا. هاوڵاتیان ڕاو بۆچوونی جیاوازیان هەیە لەسەر ئەم بابەتە، دواتر لە بەڕێزیش دەپرسین. با پێکەوە گوێبیستی ڕاو بۆچوونی هاوڵاتیان بین لەسەر ئەم بابەتە و دواتر بەردەوام ئەبین. وەڵاهی ژیانی ئینسانی پێویستی بە هدوئی هەیە لەو زروفەش خاسەتەن زروفەکی ناخۆشە نەبوونە اقتصادیەن دنیا ناخۆشە ئینسان دەبی لەسەرە خۆ بی هادئ بی سەبریش لە خوای هاتیە ان اللە مع الصابرین. ئینسان سەبری هەبی هیچ موشکلەکی بەسەر نایێ ئەگەر تەحەمول بکا بڕۆنە ئەو مەشاکلانەی قەزایەی کوشتن دروست دەبی ئەوە هەموو لە ئیستعجالە سەبری نیە. وەڵایی بە کەمی وەڵایی کۆنترۆڵی خۆم دەکەم کۆنترۆڵی خۆم دەکەم یانی بەسەر خۆم زاڵ بەسەر توڕەیەکی خۆم زاڵ دەبم. وەڵای ئەگەر بە پێوە بم دادەنیشم ئەگەر نا ئاوێکی سارد بخۆم هەر ئەوەیە چ بکەم. ئەرێ وەڵای زۆر توڕە دەبم. وەڵای ئەگەر دەست نوێژی بشۆم ڕاست چا دەبم. وەڵای بە قسەی ناحەق. یانی ئێستا میسالەن میسالەن ئەتوو شت ئەمن حەقەکم لە کن تو ئەتوو حەقەکەی نادەیەوە من. زۆر پێ توڕە دەبم ئەوجا ئەوەیە. وەڵای توڕە بم ئەگەر مقابلی من تەزانی هەر تەحەمولی بکەم و ئەوە هەر قسە ئەو بکەتن جاران توڕە دەبم. وەڵا زیاتر توڕە دەبم ئەگەر ڕاستی نەبینم توڕە دەبم. ئەدی کو خەرگێ توڕە نەبی هەر لەگە خۆ توڕە دەبی لەگە مشتەری. ئێمە خەڵک مەسەلەن ئەهلی بازاڕین خەڵکانەک دێ مەسەلەن زۆر بێزارکەرە مەسەلەن وەکو نموونە سیم کارت دەفرۆشین ئەرێ سیم کارت بە چەندە بە 3000ە دەرێ سیم کارتەکەت بە کارتەوە یانی پێ بای 6000 و نیو دەیەوێ کارت تێدا بێ و جە بە 3000 بدین یانی بەکو معامەلە یانی توڕە دەکا بەس ناگاتە و توڕە بوونێ شەڕی لەگەڵ بکەی. بە هەموو شتێکیش توڕە دەبم ئەمن. وەڵا بە هەموو شتێکی توڕە دەبم جا بێ بە قسەکی یان بە تەلەفۆنی بە شتەکی توڕە دەبم. وەڵای خۆم وشکت دەکەم هەتا دوای هەندەشکە دوای پێک دێمەوە. نانا هیچ ناکەم شەڕ و مشکلە و جون و ئەو شتانە ناکەم نانا یان ئەوی بەرامبەرم لە تەلەفۆنی گارەگای دەکا قسەی دەکا دەرێم باشە دوای لۆت دەکەمەوە خواحافیز دوای تەلەفۆنیش لۆ دەکەم لەگەری پێک دێمەوە هەر ئەوەندەیە. دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو ڕاپرسیە، بێگومان کۆمەڵێک بیر و بۆچوونی جیاواز هەبوو، کۆمەڵێک لەو هاوڵاتیانە باسیان لەوە کرد کە بە چ بابەتێک توڕابن. کاک ئیدریس باسی ئەوە بکەین زۆر کات ئێمە گەر باسی هەڵچوونەکان بکەین لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ، لە کەسێکەوە جیاوازە بۆی کە چۆن مامەڵە لەگەڵ هەڵچوونەکانی خۆیا ئەکا، هەندێک کەس هەیە لەوانەیە بە تەنیایی بتوانێ هەڵچوونەکانی خۆی دەرببڕێ، هەندێک کەس هەیە ئەیەوێت ئەو کەسەی کە لێی نزیکە بتوانێ بەوی دەرببڕێ. یانی ئەمە وای کردووە لە لە ناو کۆمەڵگای ئێمە بە شێوەیە لە شێوەکان ڕێگا تەندروستیەکەیمان نەگرتووە بە گشتی ڕێگا ناتەندروستەکەیمان گرتووە. کێشەکەی خۆم بە تۆ ئەفرۆشم. ئەمە تا چەند ئەبێتە زیان هەم بۆ خۆم هەم بۆ کەسی بەرامبەرم؟ ئەمە لە تەواوی کۆمەڵگاکانی دنیا هەر وایە، ڕەنگە تەنها لای ئێمە وا نەبێ، بەس جیاوازییەکی کەم ڕەنگە لە ڕۆشنبیریا هەبێ بۆ کۆمەڵگەکانی تر بە تایبەتی باشووری ڕۆژهەڵاتی ئاسیا لە مەسەلەی توڕەبووندا ئەمە یابان و مالیزیا و کۆمەڵێ وڵات ئەوانە ڕەنگە جیاوازتر بن گەر نا ئەوان تر وڵاتەکان لە یەک ئەچنەوە بێگومان هۆکارێکە بۆ پچڕانی پەیوەندیە کۆمەڵایەتیەکان هۆکارێکە یانی هۆکاری زۆر دروست ئەکا هەندێک جار ئەبێتە هۆی پوکانەوەی بەرژەوەندی ئابووری کەسەکە لە شوێنێکا مومکینە لە حاڵەتێکی توڕەبوون و نەیتوانێ کۆنترۆڵی خۆی بکا کارێک لە دەسەدا یان تاوانێک ئەنجامەدا کێشەیەک ئەنێتەوە ئەمە ئەبێتە هۆی پوکانەوە لە ڕووی کەسایەتی لە ڕووی ئابووری ئەم کەسە دوورەخاتەوە دایەبڕێنێ لە ژیان، مومکینە ئەمەش بەدوای خۆیدا کۆمەڵێک گرفت و گرێی دەروونی ئەهێنێ بۆ ئەم کەسە کە نەتوانێ وەکو پێشووتر ژیانی ڕۆژانەی خۆی جێبەجێ بکات، بتوانێ هەڵسوکەوتەکانی وەکو پێشووتر بێ لە سەرجەم سێکتەرەکانی ژیانەوە. ئەمە کاریگەریەکی نەرێنی وا دروست ئەکا کە ئەگەر یانی ئەم حاڵەتە توڕەبوونانە هەندێک جار، ئەبێتە هۆکاری ژینگەیی یاخود گواستنەوە لە ناو خێزاندا کەواکە توڕەبوون حاڵەتی وا ئەخوڵقێنێ یاخود بابەتی ژینگەیی وا دروست ئەکات مناڵی توڕە و دواجار کۆمەڵگەی توڕەمان بۆ کەواتە بەرهەم توڕەیی بێنێ. پەیوەندی بە بۆماوەیە هەیە ڕەنگە زۆر کات مناڵ ببینی توڕە بێت لە دایک و باوکە پرسی یەکێکیان بڵێ یان دایکەکە یان باوکەکە زۆر توڕە یان یەکێک لە خێزانەکەیانە کەسێکی توڕە بووە بڵێ ئەمە لە بۆماوەیەوە بۆ کەسە ماوەتەوە پەیوەندی بەوەوە هەیە بەڕای تۆ؟ بێگومان یەکێک لە هۆکارە سەرەکیەکانی توڕەبوون بۆماوەییە، ئەگەر تێبینی بکەیت بۆ نمونە خانمێک دوو مناڵی ببێ ئەوەی ئێمە پێی ئەڵێین دوانە دوو مناڵی ببێ بەیەکەوە سەیریان بکە هەر لە ڕەفتارا جیاوازن یەکیان دایمە ئەجوڵێتەوە دایمە حەرەکەی هەیە هاواری هەیە ئەوەی تریان کپە هاواری کەمترە یاخود حەرەکە و جوڵەی کەمترە ئەمە پێمان ئەڵێ ئەم کەسە مومکینە لایەنی ویراسی لەسەری زاڵتر بووە، ئەم هەر دوانەشن، ئەم بەشە یەکەیە، ئەمە لایەنی ویراسی لەسەری زیاتر بووە، ئەویان بۆ توڕە بوون و هەڵچوونەکە ئەویان کەمتر بووە، بۆیە بە یەک شێوە بوونە لە یەک ژینگەشان، بەڵام حاڵەتە بۆماوەکە لەسەر ئەویان زیاترە، ئەویان جووڵە و هەڵچوون و قیژە و هاواری زیاترە. باشە کاک ئیدریس تۆ وەکو توێژەرێکی دەروونی پێمان بڵێ لە کاتی توڕەبوونەکانمانا چۆن و بە چ شێوازێک بتوانین کۆنترۆڵی ئەو توڕەیی خۆمان بکەین کاریگەری نەرێنی لەسەر کەسی بەرامبەرمان دروست نەکەین چونکە وەکو سەرکۆ باسی لێوە کرد ڕەنگە زۆر کات توڕەبوونەکەی ناخی خۆمان بە کەسی بەرامبەر دەربڕین بۆ کەسی بەرامبەری بڕژین. گرنگترین شت بۆ کۆنترۆڵ کردن لە کوێوە چارەسەری بکەین لایەنی زانین مەعریفەی مرۆڤە. یانی تێڕوانین و بیرکردنەوەمان بۆ کەسەکان وابێ کاتێ کەسێ ڕەفتارێکی نەشیاو ئەکا بەرامبەر بە من با من وای لێک نەدەمەوە نەشیاوە وای لێک دەمەوە ئەمە لە ماڵەوە کێشەیەکی هەیە وای لێک دەمەوە ئەمە لە ڕێگا تووشی کێشەیەک بووە توڕەبوونەکەی ئەوسای هاتووە توڕەبوونەکەی ئەو کاتی هاتووەتە سەر ئێستەی من بۆ نموونە مومکینە لە ڕێگا بە ئۆتۆمبیل هاتووە تووشی ئۆتۆمبیلەکەی تووشی شکان بووە ماندوو بووە تا چاکی کردووەتەوانە کە گەشتۆتە لای من ئەم توڕەبوونەی هەر تیا ماوەتەوە با دیدی من باشتر بێ ئەگەر ئەو توڕە بووە با من ئارام ببمەوە هەڵنەچم بەرامبەر هەڵچوونەکەی ئەو مومکینە مودەیەکی کەمە هەندێ جار 20 چرکە هەندێ جار 30 چرکە کەمتر لە خولەکێکە ئەم کەسە دامرکێتەوە هەروەها ئێمە دید و بۆچوونمان وابێ لەسەر مەسەلەی لایەنی ویژدانی و ڕەفتاری بۆ نموونە کاتێ تۆ نۆرەیەک ئەگری بۆ شتێک کەسێک دێتە پێشەوە ئەگەر خراپ لێکی بدەیتەوە خراپ تێڕوانینت بۆ بێ پێت وایە ئەمە حساب بۆ تۆ ناکات ئەمە تۆ ناخوێنێتەوە وەکو مرۆڤ و ماف تۆ پێشێلەکا بەڵام ئەگەر دید و بۆچوونمان بە دیدێکی ترا بێ پێمان وابێ ئەم کاکەیە ئیشێکی زۆر زۆر پەلەی هەیە من ئەتوانم هاوکاری کەم من وەک ئەو پەلە نیم ئەم مومکینە شتێکی جێ هێشتووە بۆ نمونە کەسی وامان هەیە بۆ لەسەر ئامێرێکی کارەبایی ئیشەکا مدەیەکی کورت ویستێتی بێ سرەیەک دابنێ هاتۆتە پێش من و قەیچێکە با من هاوکاریەکی بکەم بۆی کێشەیەک دروست نەبێ ئەگەر دید و بۆچوونمان پۆزەتیفانە بوو بەرامبەر بە یەکتری ئەتوانین حاڵەتی توڕەبوونی بەرامبەر کپ بکەینەوە بەڵام کاتێک کە خۆمان توڕەین چۆن بتوانین خۆمان کپ بکەینەوە لە کوردەواریشا کۆمەڵێ شت وتراوە هەمووی دروستن بە دیدە زانستیەکە ئەگەر بیری لێ بکەیتەوە بۆ نموونە قسەیەکمان هەیە ئەڵێ توڕەی ئاو سارد بخۆرەوە مەسەلە ئەوە نیە ئاو سارد خواردنەوە توڕەبوون کەم بکاتەوە بەڵام مومکینە توڕەبوونی ئەم کەسە 20 چرکە بێ کاتێک گڵاسی ئاوە خواتەوە 50 چرکەی پێ چێیتە توڕەبوونەکە نامێنێ کۆتایی دێ کاکەیەک لەو ڕاپۆرتە وتی بچۆ دەستنوێژ بشۆ مەبەست ئەوەیە لە ژینگەی ئێستەی توڕەبوونەکە دوورەوە کەویتەوە دوو خولەکێ چەنێکت پێ چێ بۆ دەستنوێژکردن ئەمە دوور دەکاتەوە لە توڕەی بوونەکە هەموو ئەمانە دەکرێ بۆ کۆنترۆڵکردن بەکار بێ ئەڕۆی بە خێرایی بوەستە بە پێوەی دانیشە یانی هەموو ئەمانە ئەتوانی وەکو چارەسەر بەکار زۆر کات کاک ئیدریس زۆر باسی ئەوە ئەکەین ئەو کەسەی کە توڕە بێ پێش ئەوەی توڕە بێ پێشتر لە کەسەکانی چواردەوری پێشتر بەو کەسانەی کە مامەڵەیان لەگەڵا ئەکا لە شوێنی کار بێ لە ناو خێزانەکەی بێ هاوڕێی بێ کەسێک بێ بەرکەوتنی هەبێ بەردەوام پێی وتووە وتوێتی کە من دایمە ئەم شتە هەیە لە کۆمەڵگای خۆمانا وتوێتی من کە توڕە بووم یان وازم لێ بێنە یان چەند دەقەیە بەجێم بێڵە یان کە توڕە بووم جوابم مەیەرەوە یانی بەتایبەتی لە بەینی هاوسەرەکانا یانی کە ئەو جوابی ئەوەتەوە جواب ئەیاتەوە ئیتر شت یەت بە دوایە شت یە بە دوایە ئیتر شتەکە وای لێ شتەکە بەرەو بابەتێکی ناخۆشتر ئەڕوا چەند گرنگە ئێمە ئەو کەسە پێشینەیەکی هەیە لای ئێمە لەگەڵ ئەو پێشینەیە لەگەڵیا مامەڵە کەین ڕاستە هەڵچووە توڕە بووە دەنگی بەرز کردۆتەوە لەوانەیە کۆمەڵە قسەی ناخۆش بەڵام ئەگەر من تۆزێک وەستام سەیرەکەم دوای چەند دەقەیەک ئەو کەسە خۆی یەتەوە سەر ئەوەی کە کەسێکی ئاسایی بێ ئەڵێ تۆ ڕێزی ئەو شعورەی منە گرت کە پێشتر پێم وتی تا چەند پێویستە ئێمە وەکو بەرامبەری ئەو کەسە توڕانە ڕێزی ئەوە بگرین کە ئەم کەسە ئەم ئەم حاڵەتە لەناو جەستەیا هەیە. زانی من ڕەنگە ئەوە بگەڕێنمەوە بۆ ئەوەی ئێمە وەک خۆی لە خۆشەویستی تێنەگەیشتووینە، کاتێک کە ئێمە کەسێکمان خۆش ئەوێ، دەبێ ئەم کەسە بە دڵ ئێمە بێ، ئەگەر بە دڵ ئێمە نەبوو، بۆ نموونە کوڕێک کچێکی خۆش ئەوێ کە هاوسەرگیری لەگەڵا بکا، گەر کچەکە پێی ڕازی نەبوو، ئەم ئیتر هەموو دوعایەکی شەڕی لێکات و حەزەکا بیخاتە دۆزەخەوە و هەرچی شتی خراپە بەسەریا بیهێنێ، ئەمە واتای تێنەگەیشتنە لە خۆشەویستی. کاتێک کە دوو هاوسەر تەعامول ئەکەن لە ماڵەوە بەیەکەوە، ئەم هەڵسوکەوتی خۆی پێڵێ ئەڵێ بیرکردنەوە و بۆچوون و هەڵچوونی من بەم شێوەیەیە یانی زۆر جار ئەمە بۆتە حاڵەتی جیابوونەوەش حەقە ئەم بەو شێوەیە لێی وەربگرێ ئەم مرۆڤە لەم کاتەیا تووڕەیە ئاساییە خۆشەویستیەکە هەر بەردەوامە بەڵام لەم بارودۆخە دەروونیەیە شڵەژاوە با من سەبر بگرم با من ئارام بگرم یان جێ هێڵم یان ئەچمە شوێنێکی تر هەتا ئارام ئەبێتەوە و دێمەوە هیچ ڕوو نادا بەڵام ئەوەی جەنابت ئاماژەت پێکرد ئەم توڕەبوونی هەیە ئەویش لە بەرامبەرا توڕە بێتەوە قبوڵی ناکا پێی وایە هێرش کراوەتە سەر کەسایەتی لەم کەمە کرێتەوە نابێ ئەو قبوڵ نەکا ئەم قبوڵ نەکا دەی دوو بەڕێوەبەر لە دەزگایەکە نابێ کار بکا هەرکوی هەر بەڕێوەبەر بێ هیچی لە یەکتری قبوڵ نەکا دەبێ یەک بەڕێوەبەر هەبێ ئەویتر فەرمانەکانی بەڕێوەبەر جێبەجێ بکا یانی ژیان هەمیشە هەر بەو شێوەیە. ئەم جارەیان پیاوەکە توڕە بووە خانم سەبر بگرێ. جار داهاتوو خانم تووڕە بووە پیاوەکە ئارام بگرێتەوە بێگومان کێشەکان چارەسەر ئەکا هەروەها جێهێشتنی شوێنەکانیش پێم وایە لە بەرنامەیە تریشا لە گرفت لە نێوان هاوسەرانە باس ئەوەم کرد کە دەکرێ پیاوەکە جێی بهێڵێ ئەگەر خانمەکە توڕە بوو بچێتە دەرەوە پێنج خولەکێ پیاسەیە بکات و دوایی بێتەوە بە ڕووی خۆشەوە ئاوێ چایە قاوەیە ئەمە چارەسەری توڕەبوونەکە ئەکات و کۆنترۆڵێکە خانمەکە لەم ژوورەیە لەگەڵ هاوسەرەکەی توڕا بێ بچێتە ژوورێکی تر دوایی بێتەوە بە شێوازێکی تر تەعامولی لەگەڵا کە وەک ئەوەی هیچ نەبوو یانی ئێمە توڕەبوون خەڵکی ڕۆژهەڵاتی ناوەڕاست وا ئەزانم قین لە دڵین کەسێک کە هەڵچوون و توڕەبوونی هەبوو ئیتر پێمان وایە بە هەمیشەیی بەم توڕەبوونە ئەیخوێنینەوە ئەمە هەڵەی ئێمەیە یانی وا سەیر ناکەین ئەمە حاڵەتێکی کاتیە و بەسەر ئەم مرۆڤەیا هاتووە و تێپەڕێ و ئەڕوا. بێگومان وەکو خۆت باست لێوە کرد هەموو کەسێک ڕووبەڕووی توڕەبوون ئەبێتەوە دەست و چاوە خۆش بێ گرنگ ئەوەیە کە ئێمە بتوانین کۆنترۆڵی حاڵەتی توڕەیەکەی خۆمان بکەین بۆی پەل نەکێشێ بۆ گرفتی گەورەتر دووبارە سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی.